مناڵی زۆر خۆشبەختی لەم ژیانە، هەر یەکێکمان خوویەکمان هەیە و بیزانە. ئەوەی لە مشکەدا دیارە ئەوەیە کە بە پلانە، بزێوەر وەکو ناوەکەی هەردەم لە کار و گەڕانە. خەپاردەم پێمانەڵێ لە پێش بڕکێ کەس نادۆڕێ، کەس نادۆڕێ. حەوت مناڵی زۆر خۆشبەختی لەم ژیانە، هەر یەکێکمان خوویەکمان هەیە و بیزانە. شوشە زۆر باش گوێت لێ ئەگرێ پێشەوەی هەر شتێک بڵێ، هەردەم نون و وەها دیارە لە هاوکاریمان ناوەستێ. شوشە زۆر باش بە هاوسەنگی لە هەر کوێدا بێ ئەوەستێ، لە هەر کوێدا بێ ئەوەستێ. بێتاقەت بێتاقەت بێتاقەت. ئەو ڕۆژە سوسەی سمۆرە هەستی کرد بێتاقەتە. من بێتاقەتم. بە دایکی وت. من زۆر بێتاقەتم چونکە هیچ نییە بیکەم دایکە. ئەی ئەو وردە شتانەی کۆ کردوونەتەوە بۆچی ناچی چاکیان بکەیتەوە؟ دایکی پێی وت. یەک دنیا یاری و ڕادیۆ و مۆبایلی شکاوی لێیە، خۆ تۆ هەمیشە حەزت لەوەیە کە چاکیان بکەیتەوە. بەڵام ئەمڕۆ هیچ حەزم لێی نییە. سوسا وتی. لەوانەیە شووشە شتێ بکات و بیرکاتەوە و من دڵخۆش کا. سوسا چوو لە دەرگای ژوورەکەی شووشەی یا، بەڵام هیچ وەڵامێک نەبوو. سوسا لەسەر قسەی دایکی چوو بۆ ماڵی ژیژە. ژیژە لە جۆلانەکەیا پاڵکەوتبوو. سڵاو ژیژە، ئەوە تۆ چی ئەکەی؟ چییە؟ قابیلە من چی ئەکەم؟ ژیژە وتی. بۆ خۆم لەناو جۆلانەکەما پاڵکەوتووم. من بێتاقەتم. سوسە وتی. شتێکم بۆ بدۆزەرەوە کە بیکەم و دڵم خۆشکە. زۆر ئاسانە. ژیژە وتی. وەرە لەم جۆلانەیە پاڵکەوە. ئۆ. سوسە وتی. ئەوە زیاتر من بێتاقەتەکەم. نا نەخێر، بڕوا ناکەم وابێ. ژیژە وتی. بەڵام ئەگەر حەزت لە پاڵکەوتن نییە، بڕۆ بۆ لای نونو بزانە چییەکە. لەسەر قسەکەی ژیژە، سوسا چوو بۆ ماڵی نونو. نونو لە ژوورەکەی خۆیا بە پاڵکەوتنەوە وێنەیەکی ڕەنگ نەکرد. ئەم کاتە و باش نونو. سوسە وتی. من بێتاقەتم، تکایە ئیشێکی خۆشم پێ بڵێ تاوەکو بیکەم و دڵم خۆشکا. وەی بەسەر چاو. نونو وتی. وەرە لەگەڵما ئەم وێنانە ڕانکە. هەروەها دوای ئەوەش چوارچێوەیان بۆ دروست دەکەین لە کاغەزی سوور، یان ئەگەر حەزیش ناکەی وەرە کلکم ڕانکە، کامەیانە پێ خۆشە ئەوە بکە. نا نا نەخێر. سوسە وتی. چونکە من حەزم لە شت ڕەنگکردن نییە، شتێکی ترم پێ بڵێ بیکەم و ئەم بێتاقەتییەم نەمێنێ. ئای خوا. نونو وتی. من هەر حەزم لە ڕەنکردنە، بچۆ بزانە خەپە لەو سەرۆچیەکە. لەسەر ئەم قسەیە سوسا چوو بۆ ماڵی خەپە. خەپە زەڕەبینێکی گرتبوو بە دەستەوە و لەناو گیاکە تەماشای شتێکی پێکرد. ئەم کاتە و باش خەپە. سوسە وتی. ئەوە خەریکی چیت؟ نایبینی مێروولەیە. خەپا وتی. من تەماشای مێروولەکانەکەم، سەیری کە چەند جوانە. خەپا سوسەی ڕاکێشایە لای خۆیەوە، ئەنجا زەڕەبینەکەی یایە دەست سوسە و پێی وت. دەی دانەوێرەوە بە زەڕەبینەکەوە تەماشا بکە لەگەڵما، سەدان مێروولە ئەبینی، زۆر جوانن سوسە. سوسە زەڕەبینەکەی نا بە چاویەوە وتی. ئەوە چییە؟ حەزم لەوە نییە تەماشای مێروولە بکەم، بۆیە تکایە خەپە شتێکی خۆشم بۆ بدۆزەرەوە با بۆ خۆم بیکەم، با ئەم بێتاقەتییەم نەمێنێ. هیچم بۆ نادۆزرێتەوە. خەپە وتی. من ئێستا سەرقاڵی مێروولەکانمم، بۆچی ناڕۆی بۆ لای کەروێشکە بزێ و بزانە ئەو چییەکە؟ لەسەر ئەم قسەیە سوسا چوو بۆ ماڵی کەروێشکە بزێو. بزێو خەریکی یاری باسکە بوو. کە سوسەی بینی تۆپەکەی بۆ هەڵا و پێی وت، حەزەکەی یاری بکەی؟ سوسە وتی. نەخێر. من هەرگیز حەزم لە یاری باسکە نییە. ئەگەر ڕاستەکەی شتێکی ترم بۆ بدۆزەرەوە. با بیکەم و دڵخۆشم کە. من باسکە ئەکەم. کەروێشکە بزێ و وتی. بینیو چۆن من بازم یا؟ ئەنجا بە قەڵەمبازێک تۆپەکەی خستە گۆڵی باسکەکەوە و هاواری کرد. سوسە هەناسەیەکی ساردی هەڵکێشا. کەسێک نەبوو شتێکی خۆشی پێ بڵێ تا بیکا. لە دڵی خۆیا وتی. باشترین شت ئەوەیە بڕۆم لەگەڵ مشکەکەیا یاری کەم. بۆیە ڕووی کردە ماڵی ئەوان. ئەم کاتە و باش نەنا. سوسە وتی. ئەوە مشکە لە کوێیە؟ مشکە لە ناو جێیا کەوتووە سوسە، قوڕگی ئێشێت. ئەی لەو نەگبەتییە. بەوە خەمبار بوو. سوسە وتی. من بێتاقەتم، بۆ نایەی یاریم لەگەڵا بکەی؟ نەنا پێکەنی و وتی. سوسە گیان من ناتوانم بێم، چونکە ئیشم هەیە. من بێتاقەتم، کەس دڵخۆشم ناکا. سوسە بێزار بوو. چی بکەم؟ ئای خوایە باشە ئەوە خەتای خۆو نییە؟ تۆ خۆو بەرپرسیاری لەوەی خۆو دڵخۆش بکەی کەسی تر بەرپرسیار نییە جگە لە خۆو. مەبەستێ چییە؟ نەنا وتی. مەبەستم ئەوەیە خۆو ئەتوانی خۆو دڵخۆش بکەی پێویستت بەوە نییە ئەو داوایە لە خەڵک بکەی چاو بگێڕە و بیر بکەرەوە دڵنیام ئەتوانی شتێک بدۆزیتەوە تا سەرقاڵت بکا و دڵخۆش بی پێی سوسە گیان. سوسە تەماشای چواردەوری خۆی کرد، هەوری بینی، درەختەکانی بینی، سێ بەرمیلی خۆڵی بینی کە لە بەردەمی ماڵێکا دانرابوون، یەکێک لە بەرمیلەکان ڕادیۆیەکی کۆنی شکاوی لەسەر بوو کە وایەرەکانی هاتبوونە دەرەوە، کتوپڕ مێشکی سوسە وەک گڵۆپێک داگیرسا. نەنە ئایا تۆ ئەو ڕادیۆ کۆنەت هەیە؟ نەنە وتی. نەخێر نامەوێ ئەوە شکاوە هەر بۆیە لەویا فڕێم یاوە پێویستم پێی نییە. ئەتوانم بیبەم بۆ خۆم؟ بەڕاستی من زۆرم حەز لە ڕادیۆیە. بە دڵنیاییەوە ئەتوانی بیبەی. سوسە ڕادیۆکەی هەڵگرت و بردیەوە بۆ ماڵەوە. لە ژوورەکەی خۆیا لەسەر زەویەکە داینیا و ئەنجا دەستی کرد بە ئیشکردن تیایا. چەند سەعاتێکی خایاند تا ڕادیۆکە کەوتەوە ئیش، پاشان برغۆکانی توند کردەوە، دواتر هەندێ قردێلەی پێوە کرد و هەڵی گرت و بردی بۆ ماڵی مشکە. نەنکی مشکە بە سەرسوڕماوییەوە لێی پرسی. ئەوە چییە هێناوتە سووسە؟ سوسا وتی. ئەوە دیاری چاکبوونەوەیە بۆ مشکە. سوسا وتی. خۆم چاکم کردۆتەوە، هێنامە تاوەکو مشکە گوێی لێ بگرێ، دڵنیام ئەم دیارییە زووتر چاکی ئەکاتەوە، منیش بێتاقەتیەکەم نەما، چاککردنەوەی ڕادوێکە منی زۆر دڵخۆش کرد. ئافەرین. نەنکی مشکە وتی. تۆ شتێکی زۆر باشت کردووە. دەی با بچینە ژوورەوە. کاتێکیش کە مشکە ڕادوێکەی بینی لە خۆشیا گەشایەوە و پاشان وتی. حەدەم لە دل دێ لە تانە. خوی یەکەم، دەستپێشخەر بە، خۆت بەرپرسیاریت. هەنگاوە بچووکەکان. خاڵی یەکەم، ئایا تۆ هەرگیز هەست بە بێتاقەتی دەکەیت؟ ئەگەر وایە بە چی چارەسەری دەکەیت؟ کێ بەرپرسیاری بڕیارەکانتە، تۆ یان کەسێکی دیکە؟ خاڵی دووەم، هەوڵبدە هەر ئەمڕۆ کارێک بکەیت کە هەمیشە لێی ترساوی، هاوڕێیەکی تازە بدۆزەرەوە، لە پۆلدا دەست بەرز بکەرەوە. خاڵی سێیەم، ئەگەر کارێکی هەڵەو کرد، خۆت داوای لێبوردن بکە، پێش ئەوەی کەسێکی تر پێو بڵێ داوای لێبوردن بکەیت.